بینرانی خوشویز بخیر بینو بو برنامه که دیگه راوش لە 75 سال لەو پێش لە ڕۆژی دووی ڕێبەندانی 1324 هەتاوی کە ئەو ڕۆژە سێشەممە یەک بوو بەرامبەر بە 22 ژانویە 1946 لە مەیدانی چوارچرای مەهاباد جمهوری کوردستان ڕاگەیەندرا. هەرچەند ئەو جمهوریە بەڕاستی دادانە سەپا نەیتوانی ماوەیەکی درێژ بەردەوام بێ، بەڵام ئەو ڕێنمونەکانی سەمبولەکانی ڕەمزەکانی بۆ ئێمە تا ئێستاش ماوەتەوە. ئێمە لەو بەرنامە تایبەتێدا لەو بارەیەوە زیاتر لەسەر لایەنی ئەدەبی، لایەنی پێشوەچوونی مەسئلەی ئەدەبی لە سەردەمای کۆماری کوردستاندا لەگەڵ بەڕێز دکتۆر هاشمی ئەحمەدزادە قسە دەکەین. بەڵام پێم خۆش بوو ئەوەش باز بکەین کە دەڕاستیشدا ئەو ڕاستە کە کۆماری کوردستان 75 ساڵ لەو پێش دامزراوە، بەڵام دەڕاستیشدا 25 ساڵ، یعنی چارەکە سەدەیەکیشە کە بە شێوەیەکی بەردەوام لە تەلەڤیزۆنەکانی کوردی دەرەوەی وڵات، لە تەلەڤیزۆنە کوردەکان، یعنی لە مێتیویڕاکە دەستی پێکردووە، بە شێوەیەکی بەردەوام هەموو ساڵێ بیرەوەری ئەو ڕۆژە پیرۆزە کراوەتەوە. بەتایبەتی لە ساڵی 1986 زۆر باش لە بیرمە کە بە بەشداری پارتی کرێکارانی کوردستان و حزبی دموکراتی کوردستان ڕێبەرایەتی شۆڕشگر و هەروەها کەسایەتی کورد و لەوانە بەڕێز هاشمی ئەحمەدزادە و هەروەها بەڕێز مامۆستا عەلی کەریمی، مامۆستا عەباسی وەلی سەمینارێکی زۆر گەورە لە شاری ستۆکۆڵم بەڕێوە چوو کە ئەوە ڕاستەوڕاست مەتیوی بڵاوی کردەوە. مەبەستی من ئەوەیە کە دەماوەی ئەو 20 ساڵەدا بێناوبەر لە تەلەڤیزۆنە جۆر بەجۆرەکانی کوردیدا و لەوانەش ستێرتیوی یادی ئەو ڕۆژە پیرۆز ڕاگیراوە و ئەو بڵێن بەرگە گرینگە لە مێژووی گەلی کورد لە زینی کۆمەڵانی کوردیدا بە زیندووی ڕاگیراوە. بەڕێز دکتۆر هاشم، زۆر زۆر بەخێر بێت. زۆر زۆر سپاس کاک حەسەن. پێم خۆش بوو کە لە سەرەتاوە پێش ئەوەی بچینە نێو باسەکەمان جنابیشیت بە چەند وشەیەک لە باسی گرینگی دووڕێبەندان بکەیت. فەرموو. بەڵێ، سەرەتا سپاس بۆ ئێوە و سپاس بۆ تەلەڤیزۆنی ستێرک. پێم خۆشە لێرەوە بە بۆنەی دووی ڕێبەندان و 75 ساڵی دامەزراندنی کۆماری کوردستان پیرۆزبایی خۆم لە هەموو نەتەوەکەم، نەتەوەی کورد بکەم لە هەرجەیەکی ئەم دنیایە هەن، بەتایبەتی ئەوانەی لە کوردستانە. لە ڕاستیدا دووی ڕێبەندان نەک یەک لە بۆنە گەورەکان، گەورەترین بۆنەی نەتەوەیی کوردانە کە دوای 75 ساڵ هێشتاش دەبارانیدا هەیە کە قسەی لەسەر بکەین، لە ئەزموونەکانی فێربین، خەسارناسی بکەین، کەموکوڕەکانی لێکدەینەوە. و هیوادارم لەو بەرنامەیەدا لە ماوەی و گفتوگۆیەدا کە لەگەڵ جنابتانمان هەیە بتوانی ڕووناچێک تیشێک بخەینە سەر لایەنێکی گرنگی ژیانی سیاسی و کولتوری ئەدەبی کۆماری کوردستان. بەڵێ، دەزانین کە ئەمە بیست بێنە سەر مەسەلەی سەرەکی، یعنی بابەت سەرەکی بەرنامەکە، و ئەویش ئاوردانەوەیە کە لە ڕاستیدا لایەنی ئەدەبی لە سەروبەندی کۆماری کوردستاندا وەختێک من دەڵێن سەروبەندی کۆماری کوردستان دیارە ماوەی پێش کۆماریش دەگرێتەوە، چونکو دەزانین وەختێک کە کۆمار ڕاگەیەندرا لە دووی ڕێبەندانی 1324 پێش ئەو دەڕاستیدا زۆر حازری کرابوو و بەتایبەتی لە ماوەی ساڵی 1935 هەتاویدا زۆرێک لە مەسەلەن کردنەوەی مەدرسە، کۆکردنەوەی منداڵان بوو ئەوەی کە خوێندن دەست پێ بکەن و ئەو شتانە لەو زەمانی ڕادەستی پێکرد بوو و لە ساڵی 1943 را بۆ ماوەیەک نزیکەی زیاتر لە ساڵێک گۆواری نیشتمان بڵاو کراوە و پێش ئەوەش دیارە وەک لێکۆڵینەوە نیشانی داوە یەکەم ڕۆژنامەی کوردی لە هەموو ڕۆژهەڵاتی کوردستان لە ساڵی 1912 تا 1916 لە سابلاغ لەلایەن میسیۆنێری لوتێری ڕابڵاو کراوەتەوە. بەڵام بە هەر حاڵ ناگەینەوە بێ، بەڵام پێم خۆش بوو کە باسی ئەدەبی کوردی و گەشەونەشەی ئەدەبی کوردی لە سەرەتای بڵێن سەروبەندی کۆماردا بەتایبەتی لە نیشتمان ڕادەست پێ بکەین. فەرموو. بەڵێ، لە ڕاستیدا کاکەسن، من پێم خۆشە بەر لەوەی کە لەسەر ئەم فاکتانی کە جنابت تا ڕادەیەک بەدروستی ئاماژەت پێکردن و چەند لایەنی دیکەشەیە کە دەکرێت لەسەریان لایان زیاد بکەیت، باسی بۆی کە چوارچێوەیەک داڕژین بۆ باسەکەمان، بڵین کۆنتێکستێک کۆدەقێک بدەین بە باسەکەمان، ئەوە بکەین کە ڕۆڵ و گرنگی ئەدەب لە خەملاندن و بیچمپێدانی ناسنامەی نەتەوەیی چییە، و لەم چوارچێوەیەدا بزانین لە ئەزموونی کۆماری کوردستان و ساڵانی پێشوی و دواتر وەکو میراتێک کە بۆ ئێمەی بەجێهێشت چ کراوە چ نەکراوە. لەم ڕەنگەدا من دەتوانم بڵێم بە پێچەوانەی
بلین هتاکو سرتاکانی صدی بیستم و او بوچونانی که لعاستی هزری و تئوریک و هبون لصدی بیست دا برفراوانی لکورو کمالی ادبی تئوری زنکو کند دا جخد لسر کارتیکری سرچی راستی بریارداری ادب و کارو کردوی ادبی لسر خملاندنو بلین بیچن پیدانی زینیتی نتوائی کراو بمعنی چی دی که لسر اوی که ایمه چین ایمه وک بلین قواره چی دیاری کراو لجغرافیه چی دیاری کراو دا نکر وک کرد هر نتوائی یا هر سرزمین چی دی که دا گرنگ اوی که ادبیات و خلقادنی زینیتی که ایمه لوانی دی که جاب کاتوا ناسنامه اکمان پی ببخشی ادبیاتا لصدی بیز دا دکریه باسی بدیان توریسینی گورب کهین که لسر و مسئله جختیان کردو توا یعنی اگر روشگاریک باز لسر هلو مرجی برچاو اوبجکتیو اینی دکره بو بلین دستپیک و پرگرتن و سرحلدانی شورشیک لحلو مرجی بلین همو ست سالی بیستم دا به تایبتی لحزار و نوستد و شیستکان بولاوا بردوام هاتن جخ لسرو کراوا که ام بلین پارسنجی هلو مرجی برچاو اینی و اوبجکتیو این بلین جرخانی آبوری و چی جی خویده با شویگ لشوکان با اوی که قدیم پیانده کود سرخان پیانده کود کلتور پیانده کود ادبیات یعنی تنانت او کسانی که لچوارچوی بونمون نریتی مارکسیستیش دا کارانده کرد ام فرمولی پیشیان تا راده چی پیچشه دار بو که ایما بنخان یک من هیا، جرخان یک من هیا و دویا کلتوری که ادبیات بشه اگلویه در توانیه انجامی ام جرخانه بیا بلکو هاتن کتیان ناسنامه ایما و کسایتی ایما و بوچونی ایما و جیابونوی ایما لبری زینه و لوانی دی کده دروست تر اوشتانن که دنیای خیالی، دنیای آزادی زین دیده بما یعنی چی؟ یعنی بونمونه اوی که لشیرکان ده ل رومان کند، ل روزنامه کند. تاجی کسی ل سرتاکانی صدای بیز ل بیستکانسی کانچ ل کان تن تنانه تا پنجاکانیش قصی ل اندازیاری نتوی کدکرد مارشال مکلوهانی کانادایی دیکود ادیبانو لینشا ایرانو آوانا اندازیارانی نتوان. و دوای ویش کسانی دیکه اینیم قصیان کردو تو، بلام به زرافتی چیزیاتر. با توریگلی چی زیادتر یعنی تناند لآستی بلین اویده که اگر ولاتیک دا جیر بکه یا اگر دولتیک بیهوی بسر هاولاتیانی خوی دا حکم بکه دو امرازی لازمه امرازی چی؟ بلین سرکود کرانه و که زندان و پولیس و جیش و سرباز و اوانه امرازی چی دیکشی لازمه که امرازی ایدولوژیای امرازی نرمی هدایت کرنی زینه یعنی اوه مثلا اگر آلتوسری دا چاولیب کهین، لگرامشی دا چاولیب کهین، ام زینیتا، ام حالت زینی کساز دکریه که دبیه رینوینی ایمن بیه دا برابر هیزی که بسر من دا حکوم دکا، لراستی دا چشتیگینی جگه لأوی که ادبیاتو بلین زینی ایما برهمیدینی. لو رانگه دا، دیسپلین یک لروجاوا ده به تایبتی لو بریتانیا ساز بو که با دیسپلینی کلتور ناسی یا فرهنگ ناسی نو با که لازانکوی بیرمینگهام ده لشستکان پره گرد و کسانی که هاتن شیو جورا جورکانی کلتور من لیره ده دمهو به یک لوانه اماجه بکم با اوی که دروازه باسکه بکنوا کسی که به نیوی ریموند ویلیامز لچندین کتیب ده به تایبتی لکتیب یک ده به نیوی شورشی دورو دریش لانگ ریولوشن باز لوه ده که ایمه وقتی یک دست دین بکاریک لکوملگه اگ ده هین اگر هشت آزاد نبوینه فرهنجیک کلتوریک بسر مدا زالا که او بنیوی دامینانت کالچر نیویله ده با بو نمونه اگر مستر در سردمی سالانی پیش کمرچ اولی بکین و زمان رزاخان را بو نمونه لصده بیستم را بین اوی کتشان بسر او ملتی هینا فرهنجیک لطهران را لبلین
ناوند را قریب کاری بوده کرا که پرهنجی سازکرنی نتوی ایرانیه و دوی دا همو پیکاتکانی ام جغرافیه که جغرافیه چی بربلاوه و روشلاتی کردستانی بشکل جغرافیه بو دا با دا جیر ام کلتوره دا بر ولی راستی دا هبون یعنی پرهنجی زالی رزاخانی ناسیونالیزمی ایرانی و چوارچه و بلای تایبت مندکانی خوی استالا 1940 لبشق لبلای کردستان ده که روشلاتی کردستان و اسلام رو باسیده کین بزوت نوی اکساز ده بیا که ام بزوت نوی لأساز ده انجامی کومل گورانکاری کوملایتیه لحر سرطاکانی صده بیشتمه و و دیاری کراوتر ل 920کان 930کان را کتی دا ل بشیگ ل شهرکانی کردستان چینی چی ممنوندی تازه دیتا اراوا که ام چینا هم رولو کارتکری آبوری خوی هیا کمالایتی خوی هیا و همیش زمان و زینیتی خوی هیا و اون زمان و زینیتا ل راستی دا وکو آلدوس هاکسلی دلا لزینی شاعران و نوسران دادیه دو خوی دا جوازیت و بوچی با دارشتنی زینیتی که اما لروشگاری امرو داو اوانا پیدلی زینیتی نتوایی جامگا چاولی بکین لچوارچوی کردستانی گوره دا بداخو میراسی چی کارتی کری برچاوی او جورا لجغرافی روشلاتی کردستانی او دمیدا نبو که مثلا ل 1940 دا که شر جهانی دوم ل اراده بشگ ل ولایتی ایران که بچه کردستانی روشلاتیش دگریت و لالان روسکان و یا سوییتی آدمی و داجیر کرده و جوریک ل بلای بوشایی دسالات دیت پیشه که دم بوشایی دسالات دا ل بشه چی کردستان که روشلاتی کردستانه الیتی چی کرد کم الیتی کمالاتی و هم الیتی سیاسی و هم الیتی فرهنگی قصی و کردن هیا ام الیتا هر لا سيف القزاتي و كشيركاني دست بيدكا و لا كور و كومالي كردي او دميدا يكتر دبين نو كارتيا كريان دبيا امرو اغموكو دق جاوال لدكين جاوازي چي سرچي هيا لا شعري كردي تنانا تلا چوارچه و روشالاتي كردستان 20 سال لپش خوي 40 سال لپش خوي كمثلا دو فايدا دناصرتوا يعني زمان ساده تر دبيتوا زماني او خلقه كا هل كوماري كردستان دا روجنامي كردستاني دو اپيا در دكريا و تيدا كومالك آمانجو كومالك تنانه دروشمی آزاد بود، دروشمی سربخویی، دروشمی سربستی لشهرکانی مثلا سیف القزاتی داده تا اراوه که اما چندینی تویه که لکومالی جکاف ده و لگواری نشتمن ده بو پری خوی ده یعنی خوی ده نوینیه امن که باسی پیشینم کرد کتم لبری روزنامه گریه و اما اگر ل1922 اوانه چاولی بکن از منی چی زور کرد لورمی همان بو عبدالرزاق بدرخان یا اوی که بر روزی کرد بناو بانگ بو که یک دو جمعه اگر دشیوی چی زور یا لخویه یا دواتر لورمیه لسردمی چی دی کده اما انا کمتر لوی بونه ای زمانی سمکوی نزدیک سه شماره است. اما دستگاهی که درستی دا سرنوسرکی رحمتی محمدی ترجانی زاده بود و هروها قاضی حکاری که تیکوشرک بود که خلقشی باکوری کردستان بود و قاضی ای سمکوی بود لورمیش تنانه تو آنها. ایش تی دانوسی و به هر حال حتی کویستا سه شماره بدستگاهی. بلام اگر باسی مسئله ای او شعری سیف القزات کرد که لپیوندی دگل دراسی ده هات نیجه شی سور و آن باز کرده که دواتر مثلا لشعری حجارش ده آو هیا و اینی بگشتی آدمی شاعرانی کرد و کو بلاین ادیبانی کرد آو مسئله یعنی پشتیوانی کردنی بلاین سوویت ل دعوا خوازن توی کان و به تایبتیش چون کو ل شعرکی سیف القزات ده مقایسه کشی دگل وضع آذربایجان و به تایبتیش دزانی که وقتی گواری نشتمان بلاو بتو زور رد فعل و عکس العمل کی زور تند بدجی او هبو آن جال لوا دایا که سیف باسی او دکه که بوچی مثلا ل ترک ل توریز مثلا روزنامه به ترکی آزاده بلام دبی بود نشتمان آوا دجاتی بکره زم پیم خوش بود اگه تو این دگلس او محتوا یعنی او بابت بیست از زمینه ای تئوری که ایت که باس کرد هندی گریب دیو با خوی چاپ منی کن جادو ادگی نصر کسکانش فرمو بله لو پیوندی دا که کس دکری اماج بشته چی دیکش بکنی ابی جوایا او اماجی که جناب با
آماده و هبونی بلین یزکانی سوویتی پیشو لویدادکی اما لکورو کومالی غیری کردی دا همیشه بوت بهانه یک بوی که بلن اوی که لآزربایجان رویده اوی که لکردستان رویده شتیگ نیجگه لبلین کارتی کری و تناند دستی وردانی روسکان یا شوروکانی اودمی من لیره دمیوی بزور با شنی و زور بر راشکایی بلام، اما اصل و اساسی نیه. یعنی هبونی امهزان لبه، دتوانن یارمتی در بوبن بوی که اما لعینی چی اوی که رویدا لیق بدینوا. بلام هر او آماجانی که ما با روزنامه‌ای دکین، و تازه هاو تریب لگلاوی. اما هر یعنی لاستی کرد بونوا ل سیکان را 1930 را هاو تریب لگلاوی که دوای ورده ورده دبیت استیفل قضاوت ول تسلکان دل تسلوسی دل جواری نشتمان در رنگ داده تو ول رجای کردستانی امروده که کردستان سوریه جلادت بدرخان وانه تی که جوار در دکن روناهی در دکن هاوار در دکن الف بیدا دنیان و پیشتر تناند ل چارچوی میراتی کلتوری دا بو کردن هر له 1898 دا که گواری کردستان ل مصرش درچو کارتی کری املا اولای بشویګ لشوکان د سرخملاندنی او زینیتی کله روشلاتی کردستان د لچلکان او د گریولا کوملی جکاف دا خوې د نیو هاوکاری تایبتی روناک بیرانی بلین باشوری کردستان او روشلاتی کردستان که در رنگ داده تا وقت داده و تارکانی اند، هر لود میشدن لسیکان ل به تابیت لسیونوی را حتی چلونوی دبینی ل باشوری کردستان ول بغداد گواری یا لسلیمانی درست رابلین ل نظر اداری ول بغداد دعوای کاری کرده که لعیش در دستیا با بلین پیشنجی مامسته ابراهیم محمد و سرنوسری بلین مامسته لادین سجادی اوان همو بشه و اگلشه و کن سرمایه کلتوری فرهنجی با کردن هن بلا مگل زور تایبت مند لسر روشلاتی کردستان و اوی که لکوماری کردستان و تایبت لدوروبری مکریان در روی در قصب کن تتوانی بلین تروب چه اوانه ل گواری نشتمان دایا و هر لو سر روبندش دایا که لعین یه چی دیکی بلین کاری هنری که یک جار گرنگه لنظر کلتور و فرهنگوا شانویا که شانوی دایی که نشتمانا و املم شانویا دا روحی نتویی و اساسا اوی که لتشت سر ستیج و لچن شاری دیکش دو پاد دبیتوا به تواوی معنا برپرچی ام قصانه دا داتوا که اوانا سوویتی کان سازیان کردو تو لم شانویا دا پرسی کردستانی گوره دبینی، پرسی اوی که داجیر کران هاتون، بلین کردستانی لنیوان خوان دا بش کردو، پرسی هولی دای چی نشتمان دبینی، هر او ناوه دای چی نشتمان، و تایبت تناند ام ناوه لگوار، گواری نشتمان للان کمالی جکافو نشان دادا که زینیت یکیا، اراده یکیا، و لراستی دا بزوت نوی نتوی و بلین خملاندنی نتوی او پروسی که ل دیارده ناسیونالیزم داده گذاری با آمانجی گیشتن بساز کردی نتوایک شتیگ نیجه گل لو چمکانه شتیگ نیجه گل چمچین نشتمن شتیگ نیجه گل اپراندن و خلقاندن اوی که پیدا کتری نتوا لبروی اگر اسلام لباری بلین میجویه و چاولی بکن زور زور گرنگا لقتاب خانه بلین هزریکانی شستکان و حفتکان دا لامریکا بو نمونه کتابخانه اکثری هلدا بنیوی میجو خوازی نو نیو هیستوریسیزم کسی وکو گرین بلاد کتی دا نکر اوی که اما با کتیبی میجویی و با بلگی میجویی دی ناسین بلکو به هر برهمی چی هنری و ادبی و روجنامهی دی توانین بول یک دانوی بلین اوی که لو سردمی دا چه دا گزره کلگ برگرین یعنی به معنی اگل معنی کن میجو دبی به دق و دق دبی به میجو یعنی دق لعنی میجویی وردگری و میجو لعنی دقیتی وردگری دروز بر تقای بلین ام کتاب خانه که ناسیونال بلین میجو خوازی نویا نیو هیستوریسیزما لبریتانیا کالچرال ماتریالیزم یا ماتریالیزمی کلتوری فرهنجی ریموند ویلیامزی سر حال داده که درست همانه بلام به تیبینه چی زیادتر حولدان با کردنوی کمالک فاکتور لنیو وانه دا فاکتوری چینایتی و فاکتوری ناسنامهی جا باو پیه اما
بلین جمارکانی گواری نشتمان دا دتوانین زور با آسانی او هولو ارادهی او دن ببینین ببینین که خلکان یکن رو باسم کلا شانوی دایچی نشتمانیش دا دتوانی اوی ببینین ولا بمالک هولی دیکش دا بله فرمو فرم بردوام بله چی دیکش که زور گرینگا و ماکی او قصانی یکن من دیکم هولی زمانه لراستی دا ام برهم ادبیانه ام روجنامه نوسیه و جورنالیزم و کوبردی بناغی تنانت فکاتنی و بر همه هنریانی که من باستانده کم و کو شعر و کو دوی اجران و اوانه زمانه که بخوشه و به آگایی چی زور به وسطایی چی زور به تیبینی چی زور به درک و تیگیشتن لپیداویستی مثل زمانه که پی و چار راون زور به درستی یعنی لروجنامه کردستان ده لجماره یک ده اما حکمی صریحی ریوبرایتی و تابعیت شخصی پیشوا من هیا با خونی به توبزی بله. یعنی خلکان آگادار دکنوا که اوانی لتمنی خوندن دان دبی بین لقطاب خانکان لخوندنگ کان بخونن و لوش گرنگتر بزمانی کردی بخونن بله. یعنی بشوک دکره بکتره که او آگاداریه که للاین معاونی حزب کمیته ناواندی حزب دموکراتی کردستان رحمتی محمدی تهازاده یعنی ایوبیانی مرکزی یک چگل معاونینی سروچ حزب بو یعنی معاونینی پیشوا قاضی محمد بو او یعنی دکری بکو رسمیت دانی به استاو کو بلین اکزیکیوتیو اوردری که استاهای مثلا امریکا فرض که بایدن دری دکا دونه دری کردوشتی او یعنی وکو اکزیکیوتیو اوردر چونکو پارلمان اگنه بو اوانه دکری بلین لباری رسمیت پیدانی زمانی کردی در راستی ده دکری او آگاداری بکنه دستاویج که بپی او زمانی کردی رسمیتی پیدراوه و گرینتر لهموشی او یکا کتراوه که دبی کچو کر هر دو جنسیت دبی پسنا مدرسه اوانه فرمو بیگومان باسی وش کراو توبزی کراو لآخر کش دا کتراو اگر نه نیرند و راستی کسی که دای کوباب کداز بجرنوا تنبید کرین فرمو بله هم اوا و لعنه چی دیگه بلگیش او بیروریانن که کسانی که استاب خوشه ولی جان دم اون ادمی بلین میر مندال بونه لخودنگ کن بونه جان لبیریانه تنانت گرنجیدن به خوندنگکن جوریک بود که شخصی پیشوا که ریبرایتی و سر و کمر بود نامو نامنگاری کردو لگل ماموستایان لگل ماموستایانی جن بود نمونه که بینو لخوندنگکنی محبت سابلاغ درز بلینو بو خوی سردانی مدرسکانی کردو بود نمونه من لبیرورکانی ماموستامل رسولی پیش نماز دادم خوندو که بو خوی که لمدرسه بود ادمی تمنی 11 دا سال لانه بو جان جان لبیریت که پیش و خازی محمد سردانی مدرسه کانی کردو و اما یک جار گرینگا من دوای کان اگر وقت بیو به من هم بشه و یک لشه و کان باسی سر توپی او ازمونان بکینو او کلا هلو مرجی چی دیکه ده لبشه چی دیکه کردستان که هلو مرجی خوندن به کردی رخصاوا چنده گرنجی دراو با مسئله براسی دکرم رو یک جار زور او یکو الگوی وکو نمونه یک ده بینیه کسی رو کمر بخوای سردانی بلای خوندن گکن بکا و لگل خوند کارکن قصب که و سر رای دستنجی و سر رای نبونی امکاناتو بلای او تایبت من دیانی که لنکاورا لماوی دو سه سال دا او هلو مرزواب رخصی کتو لو خندنگان دا بکردی درز بده و بکردی ما مستطر بید که اوانده خندنگان کتیبی انها بیا یک جار کاری گرین کراون که وکو پرادایم یک ده توانی خوی نشان بده بشیوه که کاکاشم ممکنه مثلا او زور بشیوه بربلاو یعنی همو کردستان و یا همو گندو آوادانی اوانی نگری پیتو بلام هر اوی که مثلا لجه چی وکو سابلاغ لجه چی وکو بوکان لجه چی وکو شنو نغده او جگانه برای و چو هر وکو دفرموی او اهمیت براستیش خوی لخوی دا او اهمیت نشان داده لعین چی دیکی که گرینگه دزانی که لشاری سابلاغ کمایتی چی یهودی یا کلیمی ها بو که اوانیش اجازه هم پیدراو که مدرسه هم به بزمانی خوی هم یعنی بو جماره چی کمی که بلین شاگردی کلیمی لوه هبون رنگه مثلا بزمانی آرامی نو بو به لیو سردمی دا پی موانی عبری بو به فرمو بگمان او لاسته چی دیکش دا جگه سرنجا که او نتوانی که لدراوسی کمر دا هبونه بونمونه ازریکان و اگر بپی او اصازنامه او بریارانه که دراون
شوینی بلین کوماری کردستان دا آذری هبن دتوانن بزمانی خویم خون و حول انداو او معفل کوماری آذربایجانیش دا بچست بینن که اگر لشونی چی جغرافیایی وان دا کردکان هبن اینی او معفل هبیه اما رنگ بداخو لبر پرتبونی تمنی کومار و هر جور کوماری دموکراتیکی آذربایجانیش ام ویستا ام خواستا زور خوی نشان نده یار آذربایجان کومار نبود و که حکومتی ملی ناوی لخوی ناوه بله بله امن لیرا صحوه نو کلیمه بکار بر خو اگر لراستکی دا صبکین خودی ایمش به ناوی کومار نبود یعنی کلیمه کومار لو کلیمانه که من پیم وای رای شخصی خوام ازوری و دوکوتوم لأسنا دا نیه نه کلیمه کومار نیه بلام جمهوری هست دی جمهوری کردستان هست دوال سر تابلوکان نصره و جمهوری جمهوریتی کردستان لزور جگال اسناد اجده هست و دواتر رازده که دواتر دوائه اوی که لگل حکومتی مرکزی یعنی به هاو بشید اگل آذربایجان مذاکرات دستی فکر دو لأو سنده که مربوطه به داخوازکانی مشترک بلین او هاو پیمانی بین آذربایجان و کردستان لیو وکو حکومتی ملی کردستان باز کراو بلان به هر حال کتنی جمهوریش تو لجگه خود هست چونکو به هر حال لعنی که سمبولیکی هست بلان در کردستان بپیچوان آذربایجان رئیس جمهور هبو سرک جمهور هبو یعنی تماوی که زور تایتل و عنوانی پیشوا قاضی محمد سرک جمهوری کردستان بو حتی بخشنامه هست که لرژنامه کردستان در بلاو کراوتو و دعوه دکار لهم ادارات و اوانه دبه او عنوانه بکار بهندره بلان اول راست دوی او که مذاکرات دگل حکومتی مرکزی دستی فکر دو تنه وکو سروک حزب دموکراتی کردستان قصه کراو فرمو بردوان بو بله اوانه همو جگای تبینین همو راستن و دکری بخوشن یعنی هر او نرمه لا چاو پکوت نکانی انده هم لگل کار بدستانی بلین آذربایجانی لتوریز و هم لتهران جوریگ لرینوینی بن بو اوی که اما دا باری سیاسی و توانی لیپیر بین یعنی تو لحلو مرجی چی زور هستیار دا توانی دا برابر بلین آذربایجان دا و دا برابر ایران دا برده پرهنج چی زالتر پرهنج چی یا کلتوری چی کردی خلقینی و حولی بو بده اما باشه کاشم اما بتایبتی بداخل وقت زور زور دروا بلان پیم خوش بکتو زور زور با کورتیش بید چون که باب گینه سر او دو بابتای دیکش اوی جوه که باسی دوری اشخاص بکی راستی دل آراست کردنی یک ادبی کردی مثلا دوریان چه بو مثلا کسانی وکو هجار و هیمن یا خالمین و حقیقی اوانه و پاشانه که هم لبیستا خملاندنی ادبیات و هم خملاندنی ناسینه کردی شناسی کردی یا هویتی کردی تیارت که با کردی بو اوی که بگین با دوبابتی که دکش که کسن اگر بمن هویه ما پی خوی بدینی او باسا و گرنجی ام چند سالی که او هلو مرزل کردستان به تایبتی لجکاپ و چلو دو چلو سی و حات پیشه چون چی دزانین پیشه و اندامی جکاپ بو و جکاپ دا کسایتی زور به ناودنگ و گرنگ هبونه که زور بلین جختیان لسر گرنجی کاری پرهنجی و ناسنامه کردوتوه و بخوشی و بشگلوانه استاج لبلین حقبی کلتوری بلین کردان ده نویان هر هیا بلام دمیوه بلام هر لنوستاد و بیستکانه گه چاوله که لسیکان چاوله دیاره بور لرنی او نوانه امن کتم ببوره دبو قزلتزی و عبدالرحمن زبیحیش لی زیاد کم لبیرم چون بله جامنه لان باسی وانه همو انده کم بله هم بوی بگینه دبه با کرتی فرمه بله باش دگینه اخیر اگر گرنجه که دوی دایا اگر تو شتیگ لبلین باسی ادبی ده هیا پیدلن همیشه هبو پاتروناش یا پاترونیج اگر ادیبیک شاعریک هلو مرجکی گنجاو نبیه لباری کومالایتی و سیاسی و اووا دتوانیه کاری چی شاعرانی جوان بکه بلام ام رولی که لازمه بو نتوساس کردن بیبینه نتوانه بیبینه مثلا اگه ما چاو لحزنی مکری بکین حزنی مکریانی یا جیب مکریانی بکین دو برا دایگ برا حدی قل لمنطقی سقزی را که دو بتایبتی حزنی ولاد نماونی که یعنی لحاله بی را بیگره مصر و شام و عراق و روسیه و چی آخیری اوی که لچشتی مجاور در ماموست هجار باسیده که به هجاری و به نیوی لسیکان در لبغدای فوت دکه و دواتر
مەساژار لە بیرۆورەکانیدا دەڵە تەنیا کەسێک لەسەر بڵین قەبران چون بینێژن ئەو کەسێکی دیکە بۆ دەڵار ئەمن تەنیا کەس بووم کە بۆی گریان. ئەتو ئەگەرەوەی بینی لە مردی گیویشدا تاڕادەیەک ڕاستە، بەڵام کە دینە سەر هێمن و هەژار بۆ نمونە یا حەقیقی و ئاوات و خاڵەمین و بەتایبەتی هێمن و هەژار، ئەوەمان لەبیر بێ هەر لەو سەردەمیدا نازناوی شاعری نەتەوەیان دەدەنێت. ئەم بەڵگانەی کە هەن ئەم وێنانەی کە هەن ئەمە لێ شتێک بگرینی جنابیشتدا هەیە بەم ڕاوەشم دەقێک ئیجازب دە ئەو مەسئلەی نازناوی میلی و ئەوانە دەڕاستیدا دەبێت ڕەفتی بدەوە بە کۆمەڵی ژێکاف، چونکو لە کۆمەڵی ژێکافدا کەسانێک کە ئەندام بوون بێجگە لە ناوی حەقیقی خۆیان ناوی دیکەشیانە بۆ ینی هەر کەسە نێوێکی هەبوو ژمارەیەکی هەبوو هەژار و هێمن ئی ئەو دەمیە بەڕاستیش. هەهێمن ئافلان یا هەژار ئافلان ژمارە فلان، یعنی ئەوە بە هەرحاڵ دواتر وا قبول کراوە کە ئەوە ناوی شاعری میلی دەورانی کۆماری کوردستان، بەڵام ئەوە لە زمانی کۆمەڵی ژێکاف ڕاهەبوو. فەرم بێگومان بێگومان هەر ئەوان نین، یعنی ڕەوتێک ڕەنگە بارتەقایەوەی لە شێری نوێی پارسیشدا هەیە. بەڵە با دوور نەکەوینەوە لە کۆنکرێت لەسەر ئەو ئەشخاسە قسە بکەین. فەرمو بڵێ هەژار هێمن ئەو وێنەیە کە ئەرزم دەکردی باسی بکەین زۆر گرنگە لە ئەو لاولای بڵین پێشەوا دانیشتوون و کۆمەڵێک ئەفسەر و نظامی لە پشتەوەیان ڕاوستاوە. ئەوە وەکو ئەوەی وایە کە ئێستا لە هەر وڵاتێکدا سەرۆک کۆمارێک شاعیرانی وڵاتەکەی بێنێ لە دەستی ڕاست و چەپی خۆی دانیە و نیزامیەکان دەسەڵاتدارەکان وەزیرەکان بخاتە پشتەوەی خۆی. ئەمە مانایەکی سیمبولیکی هەیە، مانایەکی ڕەمزی یەکجار گرنگی هەیە کە بەخۆشیەوە هەم ئەو دەمی دەرچی پێکراوە و هەمیش دواتر بردی بناغی جۆرێک لە ئاستی کەسایەتیشەوە هاوڕێیەتی داناوە کە بێوێنەیە. بۆ نمونە ئێمە گەر پەیوەندی هەر ئەو سێ شاعیرەی کە باسم کرد هەرسێکشان بەهێ دەست پێ دەکەن، هێدی، هەژار، هێمن چاو لێ بکەین، ئەوانە لەباری سیاسیەوە بەتایبەتی هەژار و هێمن، ڕەنگە هەژار و هێدی نزیکتر بووبن، زۆر نزیکی سیاسیان نییە، تەنانەت جۆرێک لە خوێندنەوەی جیاوازیان لە سیاسەت هەیە. بەڵام هەتا ئاخیری ئومریان لەباری ئەدەبی و شێعری و هاوڵاتیەوە وەفادارن بە یەکتر. ئەو بەنسبەتی زەبیحی و بەنسبەتی قزڵجی شەروایە. جا ئەوە من باسی شاعیرەکان دەکەم، بەڵام مامۆستا قزڵجی ئەوە زۆر زۆر گرنگە. مامۆستا قزڵجی دەبی بە شێوەیەکی دیکەشی بەڕاست باس بکەیت. ئەویش ئەوەیە کە مامۆستا قزڵجی بەجۆرێک لە جۆرەکان بەرشون یا نوسخەی مۆدێرنتری ئەم شاعیرانەیە لە سەردەمی نوێدا لە نەتەوەی دەبەستنەوە. ئەویش نووسینی پەخشانە، نووسینی جێڕانەوەیە و هاوکاریشیەتی لەگەڵ ئەوانە. یعنی ئەگەرە تو چاو لێ بکەی مامۆستا قزڵجی بۆ شێعری ئەم شاعیرانە پێشەچی دەنووسێ بۆ کارە ئەدەبیەکانیان و دواتر کە کتێبەکانی چاپ دەبێ هەر ئودەمیش لە ڕۆژنامەکاندا لە ڕۆژنامەی کوردستانیشدا وتاری هەیە، تۆ هەم وەکو زمان هەم وەکو ئەم بۆچوونە وردەی کە هەیەتیە لە ئاستی پێویستی فەرهەنگی بڵین نەتەوەیی جوان جوان لە زماندا لە زمانەکەیدا ڕەنگدانەوەکەی دەبینین و دووربوونەوەشی دوورکەوتنەوەشی وەساڵانی دەربەدەریشی لە وڵاتانی دیکەش سەرەڕای بیر و فەلسەفەی جیاوازی سیاسی لە گرنگی ئەو مەسلەی لە زینوی کەم نەکردەوە. هەمیشە وەفادار ماوە بۆ مەسلەی و هەمیشە بە چیرۆکەکانی توانی ئەگەر وەختە بێ باس بکەین بڵین ڕەجیەکی جێرانەوەیی داب کوتێ لە چوارچێوەی جێرانەوەی کوردیدا کە ٤٠-٤٠-٥٠ ساڵ دواتر لە جێرانەوەی کوردیدا بڵین وە شوێنی دەکەون، دەرسی لێپێر دەبن و هەوڵ دەدەن لاسای بکەنەوە یا بە قۆناغێک لە قۆناغەکانی جێرانەوەیی کوردی بڵین ناوزەت. باشە، تۆ باسی پەخشانمان کرد لە پەیوەندی دەگەڵ رحمەتی حەسەنی قزڵجی. لەو پەیوەندیەدا دەبێت باسی عەبدوڕەحمانی زەبیحی بکەین، چونکو دەزانین عەبدوڕەحمانی زەبیحی وەکو گەڕێنندەی گۆواری نیشتمان، یعنی ئەو نۆژمارەیە کە بەدەستەوەیە، وەچی دەردەکەوێت دەڕاستیدا زۆربەی نووسینەکان یا بەخۆی نووسیوێتی بە شێکی زۆریان یا وەرگێڕانی وە و یەک مەسئلەی کە زۆر چاوڕاکێشە ئەگەر جنابت لەباری بەراوردکاریەوە بەراوردی بکەین، دەبینی کە نووسینەکانی یعنی لەباری زمانیەوە مەبەستی من ئەوەیە لەباری زمانیەوە نووسینەکانی نیشتمان، یعنی ئەو مۆرچی
مکریانی بونی کمتر پیویا یعنی تأثیراتی مثلا کردی بابانی کردی سلیمانی اوانی تدایا بلام اگر مقایسه بکنید گل مثلا او جمارانی کردستانی که بدستویا لباری زمانی و دراستی دن نشتمان و قول فارسی که دلن شسترفتر تره نظری جناب لو باره او چونه فرمو که با کردی زور کمان وقت ما فرمو بله دکتر او بابتی دکری زور قصب که ما با خوشی و کارش کرا با نمونه که سید قدری هدایتی که سال بوکندجی کاری چی لسر بلین گورانکاری شوازی لپخشانی کردی دا کردو که اماجه بوشتانی که جنابت کردن کردو و باوردی دو و قناغبندی کردو بدا خواهی که دلی کادنی دنامن دتوانم زور باش استا بگین سر مسئله میراتی در اصلا میراتی ادبی کماری کردستان یعنی اوشتانی که کمار بو به تهوینی کتبو نوسینو و لیکدانو اوشتانه دیاره کتابی که زور رمانی که زور زور بناودنگی ننعسرا و پنزاندرا و یا که بنایی تنهایی سر و کمر که بزمانی فارسی نوسری چیکر ماشین نوسیو که توانی لآخری دباستی بکی بلام پیم خوش بود که سبارت با او مسئله شندیک بدون لکوتای کندن زیکی هشده خیک من ما فرمو بله لراستی دا که کسان شتی چی زور گرنجی کمر هر او میراته که بجیهش تو یعنی بداخو اگر کمر یازده منگو چند روزه چی خواهندو یعنی نبو بسالک نما بلان میراتی چی زینی که بجیهشتو استاج ده 75 سال بجورگ لجورکن اوزی جوی نوسران و ادیبان و لیفر دبنو بلین بردوام دبن و هر رنگ دانوی اوشتانی که لدوری کمر دا گزره لچند دان رومانی کردی دا زور بزقی هیا بنمونه لگول شورانی اتا نهایی دا اما دا گلیو مردکی که دین و دوائی کرکه اندکه اون لست چونچی لکومر دا پیشمرگه بو و خودی لگدانوی او رومانی من پیشتر کارم لسر کردو و اوی که لست دوائی روخانی کومر ونده به 15 سال دوائی دا گره توا جوریگ لتراجدیای بلین نمانی کومر و کارتکری که لزر زینیتی دانشتوانی کردی که مروبی کردی که جوریگ لبوچونی تراجیک و غمناچی بردینی و لست که دا گره توا توشی او صدمه ایده بی که یادگاری کری نبینه توا خزانی لگل برکی شوی کردو توا و نارحد بی با مسئله بشویگ لشو کانسری خوی هل دگری دروا یادگار زور گرنگه که کوریتی دیوی بی بینی اخیری توچی میتکی دی بید اما جرانوی که زور گرنگه که با دوره اگل دورکان گرم باسی کارتی کری نرینیش کسب که این دور رومانه داده بینین لرومانی تنانت کردانی در روی روشلاتی کردستانیش دا ام میراتا جوان باز دکره مثلا لمجابات دا هرچن بباوری من حقیقوی ندراوتی بلان باسی هلو مرجی پیکاتنی کمر دکره باسی شاری سابلاغو کولانکانی دکره باسی تنانت خلکانی غیری کرد ارمنی دکره کلوی اکاسیان هیا باسی خوندنگکان دکره باسی مدرسکان دکره و اوش دکره دا مجابات دا اما جوریک لخسارناسی هم جرانوی بکین هم بلین رنگدانوی ام واقع لرومان دا بلان او نمونه ای که جنابت باست کرد لیره داد پیش دا بلان یک لخسارکانی سردمی کمر بداخوا لبر زور هوکار دکریم رو لیتی بگا بلان خساره که اویش اویه که لجغرافیه چی برتس چی بلین زورتر مکریانی تا بوکان و تا سقز و اوانا لبشه چی زوری کردستان بیا بریه لسنی را بگره حتا بولاتر بو اوی که ما او رو به ایلام و بلین کرماشان و اوانه دادنین لم چنده را بردو دا لم چنده را بردو دا خلکانی چی زور لم دو بلین بشه یا منطقه کردستان به تایبتی لکرماشان دا هاتون نتریزی نوسین اگر به کردیش نبه به فرسی اونده به جوانی مثلا مامسال یشرفی درویشیان کوکنوی اوهم و افسانه کردیانه کوکرنوی تناند شتیک که دبی بلین بردی بناغه که ماموسا زبیحی دینکه و قاموسا دروز نیه لیره باسی ادب و ادبیات و کسایتی کارتی کرکه هم که باسی و قاموسای ماموسا زبیحیج نکه که بداخوا هر سه برجی چاب بو هموش دلم پروژه چی گوره بو جا استا اوی که فرمود دو برک فرمود امنو سره که فرمود دیستان ده بیتا ام شوینه که من باسم کرد
پێم خۆشە کە ئەو کاتێک کە ماوەتەوە بەڕاستی تەرخانی بکەین بۆ بەڕێز بۆ لاری کرماشایی بەڕێز لە کۆلەرەوەی کورد مامۆستا عەبدوڵڵای سەمەدی لە ساڵی 2007 بە کورتی ناساندوێتی کەەوە خوب دیارە لە فەیسبووک و وانشدا بڵاو بۆتەوە. پێم خۆش بوو کە زیاتر باسی ئەو ڕۆمان چونکە ڕۆمانەکە هەموو نەزانراوە بڵام بۆچی دەردەکەوێت بەرەز سەمەدی بەشێکی دیوە لەو ڕۆمانە و تەنانەت توانیوتی ماوابزان لە ڕووی شاز لاپەڕی لە ڕووی بنووسێتەوە شتێکی زۆر زۆر بەنرخە چونکو گوایە لەو بارەیەەوە پێم خۆش بوو ئەو ئیشارە بکەم کە نووسەر بخۆی لە نامەیەکدا کە نووسیوەتی لە جێگایك باسی ئەوە دەکا کە دەڵێ هندێک لە بڵین نووسەرانی ئێرانیش تەنانە زۆر زۆریان پەسەنداوە بەهرحاڵ ئەگەر بتانی ئەوش بناسێنی بە کورتی زۆر ممنون دەبن فەرمو بڵێ ئەوەی کە ئاماژەم پێکرد ئەو کەمایسی کە هەبوو نەبوونی ئەم بڵین ناوچانە بوون لە چوارچەوەی کۆماردا بەداخەوە بەڵام دواتر بەخۆشیەوە مورچی خۆی لێداوە زۆر نووسری ئەو دەوەرەی مەسەلە مەنسووری یاقوتی ئەلیێشرەف دەرویشیان یادی بەخێر و لە نێوانەشدا کاگلاری کرماشانی کە من مێرمنداڵێکی 14-15 ساڵە بووم ڕومانی کارگەران بە فارسی لاری کرماشایم ئەو دەمی خوێندبووە هەمیشە مەراقم بوو لەو ساڵانی دواییدا ئەم پیاوە چی لێهات چی کرد کاک مامۆستا عەبدوڵڵای سەمەدی بەڕاستی زەحمەتی زۆر کێشاوە و لە یادداشتەکانیدا ئاماژە بەوەی دەکا کە کاگلاری لە مەهاباتی سەردانی کردووە بۆ ماوەی 18 ساڵ کاری لەسەر سێ بەرگ ڕومان کردووە کە بنێوی بە فارسی تەنهایی ڕئیس جمهور بووە بەداخەوە هەرو جورەکە کاک عەبدوڵڵا بخۆی ئاماژەی پێکردووە ئەو دەمی ترسێکی هەبوو کە ئەو ڕومانە بفەوتە و بەڵایەک بەسەر نووسەرەکەی بێ و هەرواش بۆ لە چاپخانەیەک ون بۆ دوایکانە کاگلاری هاتووتەوە کتێ نادۆزراوەتەوە تەنانەت باز لەوە دەکا کە نامەیەک بنووسێ بۆ کاربەدەستێکی باشووری کوردستان مامۆستالاری بچێت لەوێ چاپی بکە بەڵام بەداخەوە هەرو جورەکە کاک عەبدوڵڵا باسی کردووە هەم ڕومانەکە بێسەر و شوێنە و هەم نووسەرەکە هەڵبەتە من لە چەند ڕۆژی ڕابردوودا کە بۆ بەرنامەیە خۆم ئامادە دەکرد سەردانی زۆر ماڵپەڕ و وێبلاگو ئەوانم کرد هەموویان دەڵێن کە لە ساڵی 1388 بڵین هەتاوی لە کرمەشان فەوتی کردووە من هیوادارم وانە بێ بەڵام و هەموو وێبلاگانەکە وا دەڵێن ڕنگ بێ مامۆستا عەبدوڵڵای سەمەدی ڕاستمان بکاتەوە ئەگەر ئاگایەکی هەبێ ئاگادار هەبێ بەڵام ئەوەی کە گرنگە ئەم شازدە لاپەڕەیە کە مامۆستا بە کوردیی یەکجار پارا و تەرجمەی کردوتەوە و دەڵێ سەرجەم سێبەرگی ڕۆمانەکە 2000 لاپەڕەیە ئەگەر ئەمە وەکو ئەم شازدە لاپەڕەیە بێ کە وەرژێردراوە دەتوانێت خزێنەیەکی جێڕانەوەی یەکجار دەوڵەمەند بێ بۆ ئاگادارکردنەوەی نەسل و جیلی ئێستا لەوەی کە ئەو دەمی گوزەراوە ئەم شازدە لاپەڕەیە دەکرێت وەک چیرۆکێکی کورتی ژواکەن برۆ چاوی لێ بکە یعنی چەند کەسێکن کە لە زیلێکی ئەرتەشیدا زیندانی کراون بە دیل جیراون لە منتەقەی سەقزی ئەوانە هەموو کوڕ یا برایان لە کۆماری کوردستاندا پێشمەرگە بوونە هاتوون بیان دۆزنەوە سەردانیان بکەن و ئێستا بڵین هێزە سەربازەکانی ئێرانی گرتوانن بڵین دمەقاڵەیەک دیالۆژێکەیە لە نێوی دوو ئەفسەری بڵین هێزی سەربازی شاهنشاهی ئێرانە کە دەوێدا دەبینی یەکیان زۆر پیاوێکی ڕووناکبیر و ئەوەیە کە دەیەوێت بەربەرەکانی ئەم زەینیەتە بکا کە کورد ئینسانخۆرن سەربڕن وەخراپن و لەو شتانە جا ئەگەر ئەوەی کە گرنگە ئەم کتێبە من لێرە پێم خۆشە وەکو بانگەوازێک دەنابیشێتەوەی دەمزرد بکەوە بڕاستی و مامۆستا عەبدوڵڵای سەمەدیش دیسان هەر لەسەر ئەو مەسەلەی لەسەر ئەم ڕێچکەی بڕوا هەر کەسێک لە هەر گۆشەیەکی ئەم دنیایە ئاگای لەم ڕوومانە هەیە هەوڵ بدا ئەم ڕوومانە واقعەن چاپ بکرێت و دوای بکرێتە کوردیش بە فارسی بوونەکەشی لە ئاستی خۆیدا گرنگە چونچ تۆ لە جوگرافیایەکدا دەژی کە ئەم نەریتار هەیە مەسەڵ کەسانی وەکو مامۆستا ئیبراهیمی یونسی کە نزیک بە دە 12 ڕۆمان و من خەڵک دەناسم کە تێزی دکتۆران لەسەر ڕۆمانەکانی بە فارسی نووسیوە یەکجار گرنگن بۆ بڵین نیشاندانی زەینیەتی کوردان ئەگەر چێوانە بە فارسین بەڵام بە کۆمەلگایەکی گەورەتر بە جوگرافیایەکی گەورەتر زۆر زۆر سپاس دەکەم کاک هاشم جان بەداخەوە کاتمان لێردا تەواو دەبێ زۆر ممنونم بۆ بەشداریت هیوادارم کە بتوانین لە دەرفەتی دیکەشدا زیاتر دەگەڵ بە ڕێزت قسە بکەین
سپاس بو ایوه کاکسا تشکر دکم بینرانی خوشویست بمجور پروگرامی او شوش من تواو دو بی بلام پیم خوش بو که اگر در تم بکم سبه ایواره یعنی ایواره جمعه هاو کارمان هندرین هورامی برنامه چی دیکه پیشکش دکا به بجداری دو میوان برگای سکایپ دادیاره سبارت به کمهاری کردستان و هر وقت کتم او نریتی بزیندو را گرتن و پیروز بایی کردن و به پیروز کردنی او دست کوتا گوریه گلی کرد هر وقت بردوام ده بی و با بونه و ستر تیویش در راستی دا بشی خویتی دخواد و مسئله دا تاکو راوش چی دیکه لای اوما خوشم